مەلای جزیری ئەستێرەیەکە گەشە و چ جۆرە ئاوا نابێت سەر قافلێ عاشقێت ڕێکە حەقە شعرێت جزیری چ جۆرە کەون نابن هەمە جارێ مرۆڤ دێ وە تەخمین کرد و تازە تەیەک گول بێ شعرێت بیت چەند کوێری تو بچێت ناو شعرێت جزیریدا هەندێ زێدەتر لە جزیری نێزیک بێ و دێ معجەب بێ جزیری لە تەکیا بارزان لە حزورا مەولانا شێخ ئەحمەد بارزانی دائما شعرێت جزیری هاتنە خوێندن و بوومە دەرکەفت و چ نێزیکیەکە ڕوحیە هەیت بەینەوەدا چونکی ڕێکە حەق و حەقیقەتی یەکە هەر وەکو جزیریشت فەرمووتن دە ئەسڵدا هەمی ئاوە چ ئاو و چ جەمەت